ئیسلامەکانی کوردستان دوو گرروپی ڕسمیان هەیە کە بریتیلا یەکگرتو لەگەڵ کۆمەڵی ئیسلامی. کۆمەڵی ئیسلامی من پێم وابوو انشقاقی کۆمەڵی ئیسلامی بریتی بوو لە فیتێکی ئێران و یەکێتی بۆ تەزعیفکردنی بزوتن و ئیسلامی و هەڵوەشانی لەبەرەوە نەکەوتمە ئەو جەواڵەوە کە جوسئێ بم لە نەخشەیەک بەرامبەر بە بزوتنەوەیکی ئیسلامی ڕەسەنی سا 2000 شەهید بکرێ. بەنسبەتی یەکگرتو ئیسلامیش من پێشتر خۆمی خۆن مسلمین بووم، یعنی کە دەرچووم لێی بە مەدرەسەیەکی ابتیدایی ئەزانم هەڵبەت ئێستا و ئەزانم مەرحەلەکە شتێکی ترە خوازە غەیری ئەوەی کە ئێستا ئەوان هەردووکییانم پێ ڕەفزە کە هاوکاری احتیلالەکەن ئێستا بە تأکیدیان.